لە سلێمانی بژار سلاوت لێ بێ و لە شاری سلێمانیش بامانشێوە خۆپیشاندان بۆ ئەمڕۆ بەردەوامی هەیە بەڵێ سارا جارێکتر سلاوتانێ بەدارە خۆپیشاندان و دەنگی ناڕەزایی مامۆستایان ماوەی هەفتەیەکە لە شاری سلێمانی بەردەوامی هەیە لەگەڵ ئەوەی کە وەزارەتی دارای حکوومەتی هەرێمی کوردستان ئاماژەی بۆ دا کە ئەمڕۆ دووشەمە دەبێت موچی مامۆستایان موچی مانگی حەوتیان بەسەردا دابشکرێ بەڵام دیارە ئەوان وەڵامێکی دیکەیان پێیە بۆ وەزارەتی دارایی بۆ حکوومەتی هەرێمی کوردستان کە باز لەوە دەکەن ئەوان قایل نابن بە وەرگرتنی موچەی تەنها مانگێک ئەم شوێنی کە ئێستا ئێمە لێین هاوشێوەی شوێنانی ئەو شوێنەیە کە ڕۆژانی ڕابردوو مامۆستایانی کۆبنەتەوە کە بەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕۆژئاوایە من ئێستا دەمەوێت بچمە لای بەشێک لەو مامۆستانە تاوەکو لە زاری خۆیانەوە نین جۆبیستی داواکارەکان بین یاخود ئەو پەیام و دروشمە جیاوازەچێک کە ئەمڕۆ جارێکی دیکە پێیانە دەیانوێت ئاراستی حکوومەتی هەرێمی کوردستان و بەتایبەتر ئەمڕۆ بەشێک لە وتارەکانیان تایبەت کردو بە وەزیری پەروەردە و ئاماژە و دەستاواژەکانیان ڕوبڕی وەزیری پەروەردە من دەچمە لای بەشێک لەو مامۆستایانە تاوەکو بزانین داواکاری ئەوان چیوە ئەمڕۆ بە چ شێوازێک جارێکی دیکە دەنگی ناڕازایی خۆیان دەگەینە لایانی پەیوەندیدار بەڕێز وەکو مامۆسایەک وا بڕیارە ئەمڕۆ موچەتان بەسەرا دابشکرێ بەڵام ئێوە وەک دەبینین لە خۆپیشاندان و لە بەرزکردنەوەی دەنگی ناڕازایەتیتان بەردەوام بەڵێ ئێمە بەردەوامە بین لەبەر ئەوەی بە یەک ئێمە داواکاریمان تەنها یەک موچە نیە ئێستا ئاسۆی داواکارەکانمان فراوانتر و زیاتر بووە چونکە ئێمە بە یەک داوای چوار موچاکن یەک دووەم چاکردنی سیستمی سیاسی وڵاتەکەیش هاتووەتە سەر داواکارەکانمان چونکە ئەم گەندەڵانە بەم شێوەیە بەردەوام بێ مانگێکی تر دیسان ئەبێ خۆپیشاندان کەین بۆ موچەیەکی تر بۆ پرسە سیاسیەکان ئەنجا تێکەڵکردنی موچە و قوتی خەڵکی بە پرسە سیاسیەکانەوە ئەمە خۆی لە خۆیان جێگەی قبوڵ نییە وەکو مامۆستا سارا وەک دەبینی ئەوان دیارە داواکارەکانە تەنها لەوەدا کورد ناکەن ئەوانێ کە دەبێت موچەی مانگی وەربگرن لە دوای ئەوە دەست لە خۆپیشاندانەکان و لە ناڕەزایەتیەکانیان هەڵبگرن ئەوان دیارە داواکاری یان ئەوەیە کە دەبێت پرۆسەی چاکسازی لە هەرێمی کوردستان دەکە وەک چۆن بەرپرسان لە کاتی بانگشە هەڵبژاردنەکاندا باسیان لێوە دەکرد بچێتە باری جێبەجێکردنەوەی وە لەگەڵ ئەوەشدا موچەی سێوانگەکان بێکەوە پێبدرێ کە لە یەکەم ڕۆژی خۆپیشاندانەکانەوە دروشمیانەوەی من دەچمە لای بەشێکی تر لە مامۆستایانە تاوەکو بزانین ڕاوبۆچوونی ئەوان چیە سەبارەت بە خۆپیشاندانەکانی ئەمڕۆ بەڕێز دووکو مامۆسایەک دیارە ئەمڕۆ وا بڕیار بوو موچەتان بەسەرا دابشکرێ بەڵام لەگەڵ ئەوەی کە بڕیارەکەش دەرچۆ موچەتان بەسەرا دابشکرێ دەبینین ئێوە خۆپیشاندانتان هەر بەردەوام بەڵێ ئێمە خۆیان مامۆستا ڕێزانی کە لێرە وەستاوین ئەمە بەڵێنێکی شەرەفە لەگەڵ خۆمان و لەگەڵ میلەتەکەمانایاومانە و تومانە ناوەستین لە مزاهرێ ناوەستین نەم دەنگ و گربوونەوەی خۆمان هەتا هەموو داخوازەکانمان هەموو داواڕەوەکانمان یەتە دی ئەمە پیشەکەی ئێمە لێرا کەیکەین لەبەرەوە داوامان کرد لەلا هەموو مامۆستایانی بەڕێز بۆ وەرگرتنی موچەکەش لەسەر شەقام لەسەر جادە موچەکەی خۆمان وەرگرین لەبەرەوە داوا ئێمەستا ئەزانین تۆزە لەمەوە پێش تەلەفۆنێکم بۆ کرا کە وا مامۆستاکانمان ڕۆیشتون بۆ بانک بۆ وەرگرتنی موچە بەس هەر ئێستا جوابیشمان ناونەتەوەی چێکلەوانە کە خۆمم وتو بۆ موچەکانمان بۆ بێنم بۆ سەر جادە چووکە ئێمە ئەو بەڵێنێ کە یاومانە نایشکێنین چونکە تا ئێستا یەکێک لە وەزیری بەروەردە یان یەکێک لە بەرپرسەکان یان دامو دەستگای حکومەت کەسێکیان نەهاتون بە جواب دەنگەکانمانەوە بێن لێمان پرسن بۆ گربووینەتەوە ئێمە تەلەبمان چێ داوامان چێ لەبەرەوە سوورین لەسەری هەتا دوا تەلەبی خۆمان وەرەگرێتئێوە ئەمڕۆ بۆ وەرگرتنی تەنها موچە قایل نەخێر ئێمە موچەمان ئێستا نییە ئێستا ئەگەر تۆ ئەگەر لەوە بێ ئێمە حاڵی حازرێ بوو لە قوتابخانە بووینە مەعنای نییە ئێمە هی کاتی پشوومان کە ئەنێڕینەوە بۆ تەحتیلی گەورە ئێستا وەریگری موژدەکەمان کە یەکەم مانگی دەرزوتنەوەمانە لەبەرەوە ئێمە داوا ئەکەین هەتا هەر چوار مانگەکە وەرنەگرین بە هیچ شێوەیەک نەچینەوە هۆڵی خوێندن بەڵێ سارا ئەمە ڕاوبۆچوونی بەشێکی زۆر لەو مامۆسانەیە دیارە هەموویان بۆ پێی کە مامۆسان و هاوپیشەن دیارە پەیامەکانیشیان هاوشێوە یەک دیە بۆیە قسەکردن لەگەڵ دواندن یا بەشی چیان دیارە پەیام و دروشمی هەمیان دەگەینێت